گرێکەرەوە پیرە پیاوێک ڕووتی داماوی هەژار ڕۆژگارێ تاڵی بوو وەک ژەهری مار هەم کوڕ و هەم کچ نەخۆش و ناتەوەن ئەم خەمەشی هاتە سەرباری خەمەن جارێ ئەویان ئارەزووی هەنگوینی بوو تاوێ ئەمیان مەیلی بڕوێشینی بوو جارێ ئەو نانی دەویست و ئەویان دەوا تاوێ ئەو کەوشی دڕیا بوو ئەمیان کەوا باوکی بێچارە بەیانی تاکو شەو لای کەس و ناکەس ئابڕووی نایەگرە و لە شەکەت شەو قرخە قرخ و ناڵە ناڵ بۆ پەرستاری ئەهاتۆ ناو مناڵ ڕۆژێگەڕیا ڕاست و ژوور و خوار و چەوت هەوڵی زۆری دا و هیچی دەست نەکەوت شەو درەنگ هاتە لای یەک ئاشەوان سواڵی مشتێ ئاردی کرد بیکا بەنان ئاشەوان پێی وت بدە دەسماڵەکەت باش گرەیدە و بیخەرە ژێر شاڵەکەت ڕووبەرەو ماڵ هاتۆ بە پرتە و بۆڵە بۆڵ هەر سکاڵای بوو لە ژینی تاڵ و سۆڵ بۆچی بەستت لێم خوددا هەرچی کونە کەی ئەکەی تۆ ئەم گرێ پوچکەی منە زۆر گرەی خەڵکت بە ئاسان کردەوە ئەم گرێش بۆ من کەی تۆ بەم شەوە دی گریەی دەسماڵەکەی کریاوە تۆ ئارد ڕژیاوە دەسماڵ ماوە تۆ کفری هاتە سەروتی مرد دوت مرێ من کەی وتم تۆ بیکەی تۆ ئەو گرێ وتم قوڵفەی گوریسی بەختی ڕەش واگرێ دریاوە بیکەی تۆ لە لەش کەی وتم بیکەی تۆ گرێی دەسماڵەکەم بیڕژێنی ڕۆژووی منداڵەکەم کفری هاتە سەروتی مردوت مرێ من کەی وتم تۆ بیکەی تۆ ئەو گرێ من وتم قوڵفەی گوریسی بەختی ڕەش واگرێ دریاوە بیکەی تۆ لە لەش من کەی وتم بیکەی تۆ گری دەسماڵەکەم بیڕژێنی ڕۆژووی منداڵەکەم دانەوی کۆکاتۆ ئاردی ڕژاو دی لەوێدا کەوتبوو کیفێک دراو کەوتە تۆ بەو سوجدە و پاڕانەوە موڕنین و مەعزەرەت هێنانەوە ئەی خوددا کاری ئەتۆ گشتی حەقە بەندە بێچارە و نەفام و ئەحمەقە تۆ منت دەرگا بە دەرگا ماڵ بە ماڵ ڕادەدا وەک پوش بەهێزی بای شەماڵ تاکو بزانم تاکو حاڵی بم بە ئەمری تۆ نەوێ هیچ کەسێک سەر ناکەوێ و دانانەوێ چون بڕاهی وام لە خەڵکی بێشعور بانکی کردم خازنی ڕەحمەت لە دوور ئەی کامی هەر وەکو پەروین بەدین تۆش لە خەرمانی خودا بە خۆشەچین